ئالان بابان، کاپتنی فڕۆکەوان، خاوەن و بەڕێوبەری ئەکادیمیای نێودەوڵەتی ستۆفلایت بۆ فڕۆکەوانی. ئەمە International Flight Academy تابان لە هەموو عالەم تەلەبەمان هەیە. پاڵەوانی پێشووی تای بۆکسینگ لە سوێد و کوردێکی خاوەن خەونی گەورە. چی گەنجێکی کەرکوکی وا لێدەکا کە لە سوێد بیەوێ ببێتە بڵێین فڕۆکەوان؟ کاپتن ئالان لە Big Story ئەمجارەدا چیرۆکی بەرزبوونەوەی لە زەویەوە بۆ ئاسمان بۆ رووداو دەگێڕێتەوە. Good morning, Eluta. You're looking good? Ja, de filmar här alltså man måste se ut som man är glad. Eller hur? Stockholm Flight Academy کێ دەتوانێت لێرە وەربگیرێ مەرجەکانی چییە و چەند کەس لێرە دەمێنێتەوە یعنی وەختەکەی چەندە کە لێرە ئیش بکات بەڵێ بخوێنێ؟ ئەمە International Flight Academy تابان لە هەموو عالەم تەلەبەمان هەیە لە ئینگلتەرا لە ئوسترالیا لە ئەفریکا لە ئیسلاندا لە ئەمریکا تابان لە کوردستانیشەوە یەن پێم زۆر خۆشە و کاتێ یەن بۆ ئێرە بێت ماتماتیک و ئینگلیزیەکان بەقوت بێ تابان لە وێب سایتەکەمان هەیە application form کاتی وەرگیران ڤیزایان بۆ ئەکەین و ئینجا یەن بۆ سوید ئەوە تەقریبن سێ مانگی پێچێت کاتی هاتن بۆ سوید لێرەوەش interview ئەکەین لەگەڵیان ئەیان بین بۆ simulator ەکە لە خوارەوە سێرەکەین چۆن نەفرن تابان یەکەم جار کەمێک زەحمەتە بەڵێ بەڵام ئێمە منێ بزانین توانێت سترس ینی کاتی ئیش زۆرە توانێت ترکیز بکات ماتماتیکە زانێت ئینگلیزی بزانێت تابان یەکێک دانیشێت لە ئۆفیس سترس نییە هەموو کەس ئەتوانێ ئیشەکە بە بە جدی ببات بەڵام لە ناو simulator کەتی سترێس ئەخەینە سەری کەمێک زەحمەتتر ئەبێت. ئێستا چین بۆ simulator ەکە بەڵێ. بۆ ئێرە دوو کەسی تایبەتت هەڵبژاردووە بەڵێ. بۆچی ئەوانە تایبەتن؟ چونکە ئەمانە زیرەکترن لە هەموو سەفەکە. زیرەکترن. بەڵێ. هەردووکیان کوردن؟ بەڵێ کوردن ماشاءاللە. فەرموو. فەرموو کاک. فەرموو. تدریبەکەین کەتی جەو خراپە لە دەرەوە لێرە تدریبەکەین. یانی لێرە تەلەبەکان فێرەبن ئیشی procedure بکەن procedure ئیش فرۆکەخانەکە procedure خۆی هەیە هەموو فرۆکەخانە procedure خۆی هەیە process ی خۆی و ئێمە نیڤسترۆس ئەمامان هەیە ئەمە پیشانەدا ینی بۆمان هەیە چۆن بڕۆین لە چۆ بڕۆین و تابان کێ و کێ بتوانێت بێت بۆ ئەم فڕۆکەخانەکە. ئێستا کێت هەڵبژاردووە؟ ببورە؟ ئێستا کێت هەڵبژاردووە ئینتیخابی ئەوە دلۆڤان کاک دلۆڤان ئەو ئیشەکەت ئەو ئەوە بڵین pilot flying ئەو فڕۆکەوانە بەڵێ و بارهام ئەوە ئیشی دووهەم pilot ئەکات یعنی یارمەتی pilot flying ئەکات هەردووکیان کوردن. بۆچی ئەوانەت هەڵبژاردووە؟ ئەمانە تەلەبەکانی لە پێشکەوتوو ئەم دوو تەلەبانە. پێشکەوتووترین تەلەبەکانی ئێوەن. بەڵێ. خەڵکی گوتت خەڵکی کەرکوک و زاخۆن وەنیە؟ کەرکوک و زاخۆ. یانی تۆ سلێمانیەک کەرکوکیەک و زاخۆیەکت هێناوە فێری فڕۆکەوانیان دەکەی. بەڵێ بەڵێ باشترین مەمنون. قوتابیەکانی تۆشن. بەڵێ مەمنون. و ئیشتاش تدریبەکەین لە ئەم مەتارە ئەم فڕۆکەخانەکە و فڕۆکەخانەکانی کە لە سوید ینی سێ چوار فڕۆکەخانەی گەورەمان هەیە رێ لە سوید تدریبەکەین چونکە توانم هەر لام کۆمپیوترا توانم فڕۆکەکە ببەم بۆ شۆنێکی کە ئێستاوانە هیچیان پیلۆت بوون بە پیلۆت یا ماویانە؟ ئەمانە جارێ ماویانە نیو ساڵیان ماوە. نیو ساڵ؟ بەڵێ نیو ساڵیان ماوە و دوایی تدریبیان ئەکەین لە فڕۆکەی گەورەکان بۆینگ 737 و 737ەکە بۆیان هەیە پەسەخێرە ئیش کەم. یانی ئێمە نی زۆر شت هەمانە لە ئەم مەدرسەیە مانەوێت تەلەبەکانی خۆمان کوردەکان ئیشکەن بۆ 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 خۆمان بێت ینی بۆ شەریکەیەکی کوردی بێت لەبەرئەوە ئێمە ستۆفلایت ئەمانەوێت بە زووترین کات airline ێکی خۆمان هەبێت لە کوردستانیش بێت. ماندوو نەبن. بەخێر بێی کاک هێمن. هەستێکی تایبەتە دوو کورد ببینی لێرە ئاوا دانیشتوون لە پشت کۆنترۆڵ و مامۆستاکەیان کوردە و بۆچی هەڵتان بژارد یا تۆ بە تایبەتی؟ بۆ هەڵت بژارد کە ببی بە فڕۆکەوان بە پایلەت؟ کاک هێمن من لە مناڵیەوە حەزم لێ بوو ببمە سایەق تەیارە بەڕاستی بەس ئێوە مەجالم نەبووە کاتم نەبووە بەس ئێستا لە خوا بەزیا بێ کاتێ باشمان وەرگرتووە ببینە بە سایەق لەگەڵ کاک دلۆڤان ئینشاء. بەڵێ بۆچی ئێرە بۆچی بڵێن سۆفت فلایت؟ ستۆفلایت مامۆستا خۆم برادەرێکی کورم هەیە ئەویش ساغ تارەیە لەشی ساغ بێ وتی ئەم مەکتەبە کوردن حەزم لێ لەوێ دەست پێ بکەی خۆشم حەزم لە ساختارەی بوو بۆ فڕۆکە بخوێنم تم با لێرە شانسێکی بدەمێ و دەمێرە چی گەنجێکی کەرککی وا لێ دەکا کە لە سوێد بێوێ ببێتە بڵین فڕۆکەوان کاک هێمن پیاوە بێ لە شوێنێک هەر دەست پێ بکات ئیتر یەکەمین کەرکوکی بم دووەمین بم فەرقمان نییە میم ئەمە کوردی نەبێت لە شوێنێک هەر دەست پێ بکەین. کاک دلۆڤان توی زاخۆی نە؟ بەلێ نوکە دوێ تەمرینێ دە دوێ تەدریبێ دە تو پایلەتی تو فڕۆکەوانی ئەز دبینم گەلەک دوگمە هەنە هون چاوە چێن وا هەمی دوگمە یعنی وەکی دبێژن حەفز بکەن کو خەلەتی چێ نەبن. هەمی سەر ترینینگت مینت مروڤ پارچە پارچە خۆ تەعلمینێت و مینێتە لەگەل مروڤی دمایی کە مرۆڤ زانت مرۆڤ دەچکێت و وەک دیژی مە چێک لیست رێتین ئەم دخوینین و دیفچین. بەێ تا چما بڕیاردا کو ببی فڕۆکەوان؟ من چەند ساڵە ناف شەریکە تەیارەوان دایە شول کری من مێکانیکا تەیارای خواندی و دیفدا من ڤیا بفرم و واسا مگەل کاکالانی ئاخفت و من ستۆفلایت ناس کرد و و تا چما چما ستۆفلایت هەلبژارد چما کاک ئالان؟ ژبەر کاکالانی مگەل ئاخفت من نزیک دو ساڵە پێک بە ئاخفت ساتم ڤێرێ من مەکتەب دیت نزانی مەکتەبەک باشە. کەسێکی چاوایە؟ کاکالان؟ بەلێ. وەکت بێژن ڤێرێ گەلەک پرۆفشنەلە و هاری مرۆڤی دکێت و گەلەک ڕاستە تشتەک بت دبێژت ناوێ لە دلێ خۆدا. من بیست لە هەڤالێتەژی من بیست کو هون گەلەک دفکرن مەسەلەن ڕۆژێکی ڤەگەڕن کوردستانێ شتێکی مەزن بۆ کوردستانێ چێکەن لەێرە ینی مناقەشەی وسا تێن کردن دە ناوبەر ئەوە و کاک ئالان و برادەرە دیدە. ئەز بخۆ هەر وەرت بێژم ئەگەر هەبت ئەزێ چم. دێ چێ کوردستانێ؟ بەلێ ئەو ڕۆژە هەبت ئەزێ چم و مدوێ جێ و کوردێ دیژە من گەل مژی بن ئەگەر هەبت. Rotate 69. Mm. داخم 69 rotate. Rotate, yes. Okay, parking brake Released. لە ئایسلاندەوە هاتووم کە نزیکە لە سوێد و کەلتوریشمان هاوشێوەیە. من لەسەر ئینتەرنێت ئەم قوتابخانەیەم دۆزیەوە، پاشان پەیوەندیم پێوە کردن. هەر زوو پەیوەندیم لەگەڵ ئالان دروست کرد. ئەو خۆی پەیوەندی پێوە کردم و گوتی دەتوانین لە ڕێی سکایپەوە قسە بکەین. ئەو کات هێشتا لە ئایسلاند بوو. زۆر باش بوو لەگەڵم. زۆر بە باشی هەموو شتێکی بۆ ڕوون کردمەوە. ئەوەش هۆکاری سەرەکی بوو کە هاتمە ئەم قوتابخانەیە. بەڵێ، لەبەر ئەو هاتم. قەت ڕووی داوە لە تەیارەی لە ئەکادیمەکەیەوە بەر بێتەوە؟ نا. ڕووی نەداوە؟ نا. چونکە دەبیستین جار جار ئەو شتە ڕوو دەدا. هەیە لە مەنتقە هەیە لە سوید بێت یان ئەولاتی کەش هەیە بەڵام لێرە الحمدللە ڕووی نەداوە. بۆچی ڕوو نادا لای تۆ؟ چونکە لێرە زۆر preparation گرینگە لای ئێمە ئەبێت ئامادەکاری ئامادەکاری لێرە بێت تەلەبەکان پێش بفرن ئەبێت 100% بزانن چی ئیشی چیەکەن ئەوە یەکەم شت و ئێمە technician مان هەیە هەموو ڕۆژ ئیشەکەن لە ناو فڕۆکەکان لەسەر فڕۆکەکان هەتا 100% بێ دایمن چەند فڕۆکەتان هەیە؟ ئێمە پێنج فڕۆکەمان هەیە. پێنج فڕۆکە. بەڵێ. ڕۆژانە ئەم فڕۆکانە مەشق دەکەن یان شەرت نییە لە ناو فڕۆکە مەشق بکەی تەدریب بکەی؟ لە هەموو فڕۆکە تەدریب دەکەین. دەیکەن. بەڵێ. بە نەوعی جیاواز. بەڵێ. ئەمڕۆ بەتەمای بچی بۆ ئاسمان. بەڵێ. پاش کەمێکی دیکە. جەوەکە موساعیدە؟ سەیرت کردووە؟ بەڵێ باشە سەیرم کردووە سەوزە. زۆر باشە لە ئاسمان دەتبینین. باشە. ئەمە لە ناو هەنگارەکەمانە لێرە فڕۆکەکانمان لێرەیە پێش بفرین سێری فڕۆکەکەکەین سێری بانزینەکەکەین سێری ڕۆنەکەکەین سێری هەموو component ی فڕۆکەکەکەین پێش بفرین ئیشەکە ئیمڕۆ تدریبی فڕۆکەکەین و تەلەبای من هاتووە لەگەڵم هەتا ئەو فێر بێت فڕۆکە. لە سەرەتاوە کە مناڵ بوو شەش حەوت ساڵان بوو هەر سەیری ئاسمانێ کرد و و سەیری زۆر شتی لە بواری فڕۆکەوە ئەوانەیە کرد و ئەم شتانە کە گەورەتر بوو زیاتر ئەو وەختە دەستی پێکرد لە زیاتر شت بزانی تر لە ساڵ لە 14 ساڵی و دەستی پێکرد پێ وتم بابە ڕۆژێکێت ئەبێ منیش لەو ئاسمانە بمدینی منیش لەو تارەیە لێ خوڕم ترەوە بوو ڕۆژ بە ڕۆژ پەیوەندی هەبوو بە شتی فڕۆکە و فڕۆکەوانی و لە کوێ دوایی دەست پێ بکات لە چ کولێجێک لە چ جێگایەک دەست پێ بکات بۆ ئەم هینە بوو تر لە پ ساڵی دەستی پێ کرد جێگایەک پێڵێن تولینگە. کاک ئالان چ شتێکی باوکت هەیە کە هەست لە خۆتدا دەیبینیەوە هەست پێ دەکەی کە ئەوە باوکمە؟ چۆن بڵێین compassionate. ئەوە بڵێین خۆشەویستی زۆرە و کاتی ئیشێک ئەوێ بیکات سەت لە سەت تەواوی ئەکات ئەوە لای من زۆر گرینگ بوو لە مناڵیوە باوکم منی پیشاندا ئەگەر ئەتەوێ شتێکێک بکەی ئەبێت سەت لە سەت تەواوی کە. بەڵێ لەسەر مەسەلەی دیسپلین و ئەوانە. بەڵێ. ئەگەر بتوانی هەندێک بۆم باس بکەی باوکت چ تەئسیرێکی لە تۆ هەبووە لەو مەسەلەیە؟ ئەو دیسیپلینە لە باوکم زۆر گرینگ بوو لە مناڵیەوە کاتێ من گەنج بووم لە ژوورەکەم ئافیشێکم هەبوو نووسراوە Dream یعنی بڵێن خەو ببینە ینی چەند ئەتەوێ خەو ببینە باوکم بەیانیەکان منی هەڵسان وتی ئەگەر ئەتەوێ خەو ببینیت ئەتەوێ ڕاستی بێت ئەبێت هەڵسیت لە خەو ئەوە لای من دیسیپلین یعنی بەیانیان زوو بڕۆ بۆ مەکتەب بڕۆ دەرس بخوێنە پێش مەکتەب دەست پێ بکات هەتا بتانی پێشکەوتوو بی. چ شتێکی کاک ئالان هەیە کە ئێستا دەیبینی دەڵێی ئەمە گەنجی خۆمە؟ بەڕاستیەکەی کە مناڵ بووم منیش منیش حەزمە کرد لە بواری ببم بە فڕۆکەوانی. حەزت دەکرد؟ بەڵێ لە مناڵی خۆم جا ئەوە بوو نەکرا جا کوڕەکەم کردی بە پراکتیک. بەڵێ بۆچی بۆت نەکرا تۆ بیکەی سەبەب چی بوو؟ کاتی خۆمان زەحمەت بوو بە کوردێک ببێ بە فڕۆکەوانی لە عێراق بە تایبەت لە عێراق کورد بۆی نەبوو زۆر شت بکات لەبەرەوەی ئەگەر ببێ بە فڕۆکەوانی ئەڵێ تۆیەی سپێنە قەسفی ئێماکەیت ئەو تۆ بی بە ئەنجنیێر ڕێگا و پردوان دروستەکەی یەنە گیانی ئێمە ببی بە دکتۆر برینارەکانی خۆتان چاکەکەنەوە ئەوانە هەمووی بە دژی ئێمە بوو لەبەرەوە لە ساڵی هەفتاوەی تر فڕۆکەوانی جەنگ نەمان بوو یەک دانەمان هەبوو ساڵی هەفتاوە ئیتر نەبوو لە دوای ئەوە بەڵێ. کاک ئالان تەمەنی پانزە ساڵ بوو هات پێی گوتی گوتی باوکە دەڕۆم دەورە دەست بە دەورە دەکەم چ هەستێکت هەبوو ترس بوو لەوەی کە کوڕەکەم ڕەنگە ڕۆژێک بفڕێ لە ئاسمان؟ نا نەترسام. ترست نەبوو؟ نا نەترسام نا. چ هەستێکت هەبوو؟ چونکە هەموو ئیشێک خۆی ترسی تیایە. بەڵێ. هەموو ئیشێک ترسی تیایە. ئاسمان نەبێ لە لەو جادەیە لەو شەقامە خەتەریشە. بڕوات پێ هەبوو کە ڕۆژێک ببێ بەم کاپتن ئالان بەڵێ. ئێستا؟ یەکەمین جار کە کاک ئالان بە تەنیا فڕی. بەڵێ. پێشتر بە تۆی گوتووە نیە کە ئەمڕۆ فڕینم هەیە و. نەمزانی ئەوە. نەتزانیبوو؟ نا. بۆ پێت نەگوت بوو کاک ئالان؟ نەمویست بیترسێنم یەکەم شت و دووهەم شت نەمویست پرسیار زۆر بێت کاتی شتێکێک بکەم ئەمەوێت تەرکیز کەم لەو ئیشە نامەوێ هەتەش باوکم بێت دایکم بێت برادر بێت پرسیاری زۆر و تابان ئەگەر ئیشێکی وا گرینگ بڕفی بە تەنیا یەکەم جار پرسیار سەد پرسیارەیە دوای ئەوە. ساڵی 2013 بەڵێ. ڕۆشتنەوە بۆ کوردستان. بەڵێ. کاپتن ئالان بە خەونێکی گەورەوە کە بڕوا لە کوردستان شتێک بکات. بەڵێ. لەوێ چیتان بیست؟ شتەکەمانە وت کە ئەمانەوێ ڕۆژە لە ڕۆژان ئێمەش ئەکادیمیەکمان هەبێ لەوێ وەکو فەرعی ئەکادیمیەکەی خۆی لەوێ دروست کرێ ئەیان وت تۆ زەحمەتە ئەم ئیشە لێرە ئەبێ واستە هەبێ ئەبێ وات هەبێ ئەیوت هاتوم خزمەت کەم ئەیان وت خزمەتی گیرفانی خۆ بکە ئەوە شالان پێ ناخۆش بوو. ئەو شۆک بوو بۆ تۆ ئەوەی کە بیستت لە کوردستان؟ شۆک بوو بەڵام لە نەفسی کات تێگەیشتم لێیان تێگەیشتم لێیان چونکە بەشکم نایان بینیوە بە نەفسی شێوە وەکو من بینیومە ینی vision ێکی گەورە لەو کاتەش خەڵکەکەی گەنجەکان لەوێ کەمێک مشغول بوون بۆ پارە بەڵێ و وەختەکە باش نەبوو ینی بڵین ئێمە چوین بۆ کوردستان 2013 ئەو کاتە بەشکم باش نەبوو چونکە خەڵک خەریکی شتێکی تر خەریک بوون ئەوەیە. بەڵام ئیمڕۆ ئینشاڵڵا ئەوە باش وەختەکە باشترە چونکە پارەکە هات و پارەکە ڕۆی و ئێستا چاویان کردووە. یانی تۆ دەڵێی لە وڵاتی خۆم هێشتا نائومێد نەبووم هەر ئەو شتەی ویستم بیکەم هەر دەیکەم. هەر دەیکەم. بەڵام زۆر پرسیاریشت لێ نەکرێ وەنیە تا دەیکەی. وایە 100%. زۆر. پێڵێن پیر بووم پیر. کەی پیر بوو قۆزیت ماشاءاللە. ئەوە تۆ کاتی من حەوت سال بووم منت هێنا بوو مۆلاکەمە ئەوە ئەمری خوا بێت ئەوە شەکیب شەکیب برات و مامی من شەکیب ئێمەی پیشاندا یانی ملاکەمە ڕیازە و زۆر گرینگ بوو لای من کەتی تۆ منت برد دەستکێشت هێنا بۆم یاریمان کرد وستا تۆم دەستکێشەکە لە خۆی گەورەتر بوو ئیمڕۆژ هەتاش ئیمڕۆ 29 ساڵ پێشەمە هەر یاریەکەین یەک لەگەڵ یەکتری یارمەتی یەکتری ئەدەین تمرین ئەکەین پێکەوە ئەوە زۆر خۆشە. لە ئاسمانیش و لێرەش. ئەمە یانی interest ەکەمان hobby یەکەمان فڕۆکەیە و ئەوەشە مولاکەمەیە لە خوێنمانە. Ingen semester Allan. Bra! Bra Allan! Bra Allan! ئەمە زۆر گرینگە لای من چونکە خوا ڕەحمی کات مام شەکیب زۆر خوا ترس بوو بەڵێ و موسڵمان بوو و ئەمەش قورئانەکەی بوو و پێش بڵێین بچێت بۆ مولاکەمە لەم قورئانەکەی خوێند کاتی competition ی هەبوو. ئەم قورئانەی دەخوێند مامد پاڵەوانی عێراق بوو لە هەشتاکان. بەڵێ. الملاكم الكيني يستخدم يساره المتلاحقة ويعالجها بيمينه على وجه الملاكم العراقي هذه ضربات وهذه ضربة قوية تأتي على وجه الملاكم الكيني ويسقط أرضا. وئەمەش لای من زۆر گرینگ بوو چونکە کاتی گەورە بووم بیستم خوا رەحمی کات شەکیب ئەوە مام شەکیب موسڵمان بوو و بڵێین لای من گرینگ بوو چونکە منیش تابان من قەت نەمبینی بەڵام هەر لە دڵمایە نازانم چۆن پێت بڵم بەڵام هەر لە دڵمایە خوا رەحمی.